سڵاوتان لێبێ بەڕێزان بەخێر بێن بۆ تاقیکردنەوەی سیانزەم تست 13 پرسیار یەکەم What characterized the Bronze Age? What characterized the Bronze Age? ئەڵێ چی سەردەمی Bronze Age جیاکاتەوە وەخود دەریەخات Bronze Age ئەو سەردەمی ئاستینە کە ئاستنێکە وەکو ژەنگایی وایە ڕەنکەی لە مسو لە تەنەکە دروستەکرێت What characterized the Bronze Age? چی سەردەمی ئاستنی جیاکاتەوە لە هەموو شتەکان People were farmers who lived in a large village. خەڵک جوتیار بوون لە گوندی گەورە ئاژیان. People lived in round houses and buried their dead in tombs. خەڵک لە خانووی خڕ ئەژیان و مردووکانیان ئەناشت لە هینە لە تۆمسە واتە لەناو قەبرێکی خڕ بوو. People were nomad and hunters. خەڵکانی وەکو کۆچەری بوون و ڕاوشی بوون people started to use plastics خەڵکی دەستیان کردو بە بەکارهێنانی پلاستیک پەیوەندی بە کەیسەکەەوە نییە بە پرسیاریان بەڵام کامەیانە وەڵامی ڕاست واتە سەردەمی Bronze Age سەردەمی ئاستنین دروستکردنی ئاستنی برۆنز بە چی ناسراون بە چی دیار بوون وەڵامی من ئەمەیە people lived in round houses and buried their dead in tombs ئەوتان لەبیر نەچێ During the Bronze Age, people lived in round houses. لە سەردەمی Bronze Age خەڵک لە خانووی خڕا نیشتەجێ بووە and buried their dead in tombs called a round barrows و مردووکانی خۆیان لە گۆڕ ناشتووە پێیان ئەوت round barrows ئەگە پێشتر بیرتان بێشیم کردێتەوە وەکو تەپەلۆکە وایە barrows واتە تەپەلۆکە هەر کەسەکان ڕاک شاو گڵیان بەسەردا و ئیتر گردێکیان دروست کردو لە دوورۆ دیار بکە مەگۆڕە پێیانەوت round barrows پرسیاری دووەم What name is given to the elected members of the Scottish Parliament? What name is given to the elected members of the Scottish Parliament? MSPs, SMs, MLS, MPs لەبیرتان نەچێ ئەمە وێڵش نیە ئەمە سکۆتیش وێڵش جیاوازە سکۆتیش جیاوازە وەڵامی هەڵبژێرە وەڵامی من MSPs واتە Member of Scottish Parliament M واتە Member S واتە Scottish P واتە Parliament Member of Scottish Parliaments S ئەگە ببینی لە کۆتایی هەمویانە هەیە S بە معنای خاوەندارەتی دێت تێگەشتی واتە Member of Scottish Parliaments واتە ئەندامی پەرلەمانی سکۆتلەندایە ئەگە ببینی لە کوردیان نووساوە یە ئەو ئێسە مانای یە لەبەرەوەی تۆ خاوەنی ئەو خاوەندارەتی دەکە واتە MSPs ئەڵێ elected member of the Scottish Parliament are known as a member of Scottish Parliament MSPs پرسیاری سێم Which game do people usually play at Halloween ئەڵێ چیاریەک عادەتەن خەڵک شیاریەکە لە کاتی هەڵەوینە عادەتەن خەڵک شیاریەکەکە لە هەڵەوینە chess, trick and treat, hide and seek, netball کام یاریە ناکە chess واتە شەترەنج trick or treat یعنی فێڵیان چارەسەر hide and seek واتە خۆشارکێ netball واتە تۆپی تۆڕە کە لەسەر تۆڕێکە تۆپەکەی بەسەر هەڵەدەی وەڵامی من treat or trick ئەوە زۆر بەناوبانگن trick and treat trick or treat واتە لەگەر خەڵاتێکم نەیەتێ چارەسەرم کە During the Halloween, young people will often dress up in frightening costumes to play trick or treat. هەڵە لە سەردە لە کاتی هەڵەوینە گەنج و مناڵ و شت جلوبەرگی ترسناک لەبەرەکەن و دوایی ئەچن بۆ ماڵان نەگەڕن ئەڵەن trick or treat پرسیاری چوارم The public can listen to debates in a palace of Westminster from public gallery located in ئەڵێ خەڵک ئەتوانێت گوێ لە گفتوگەکانی پەرلەمان بگرێت لە Westminster لە گەلەری گشتی واتە لە شوێنی گشتی کە خەڵک لێی دانیشێ لەکوێ
the house of على خلقة توانە گوێ لە گفتوگەکان بگرێت لە Palace of Westminster واتە لە بینای Westminster ئەتوانە خەڵک گوێ لە گفتوگەکان بگرێت from the public gallery لە جێگەی گشتی لە شوێیە جێگە گشتێکە تەناتوانێت in the House of Commons in the House of Lords both the House of Commons and the House of Lords all of the above are false خەڵکەتانە تەنها گوێ لە گفتوگەکان بگرێت لە باڵەخانەی وێستمینستەر لە House of Commons یاخود لە House of Lords یاخود لە هەردووچیان یاخود لە هیچ کامێکیان وەڵامی خۆت هەڵبژێرە وەڵامی من ئەمەیە خەڵکە توانێت گوێ لە گفتوگەکان بگرێت هەم لە House of Commons و هەم لە House of Lords. The public can listen to the debates in the Palace of Westminster from public gallery both the House of Commons and the House of Lords. واتە لە هەردووچیان ئەتوانی گوێ لە گفتوگەکان بگری. پرسیاری پێنجەم What is the most well-known gallery in Wales? هەڵە چی مۆزەخانەیەک یاخود گەلەری وەکو شوێنی وەکو مۆزەخانە وایە بەڵام بە تایبەتی شوێنی هینی تیا شوێنی هونەری شتی هونەری تێ هەڵگیراوە شتی مێژووی هونەری Tate Britain the National Museum the National Gallery Tate Modern وەڵامێک هەڵبژێرە وەڵامی من the National Museum In the UK, some of the most well-known gallery are the National Gallery. ئەڵە لە شانشینی یەکگرتو چەند لە بەنەبانگترین گەلەریەکان National Galleryە. Tate Britain and Tate Modern in London. واتە ئەم دوانە لە لندن بەنابانگن Tate Britain and Tate Modern in London. The National Museum in Cardiff. مۆزەخانەی نیشتیمانی لە Cardiff لە Wales. And the traditional and the National Gallery of Scotland in Edinburgh و گەلەری نیشتیمانی لە سکۆتلەندا لە شاری ئیدنبرە. میوزیم هەموو شتێکی تایە بەڵام گەلەری بە تایبەتی شتی هونەری تێ هەڵەگیرێت بۆیە پێڵن گەلەری. پرسیاری شەشم ئەمان بووکە prize for fiction is awarded ئەوە ناوێکە ئەمان بووکە پرایس وەکو ناوی بۆنەیەکە بۆم نایخود مۆ ناوی بۆنەیەکە کە ساڵانە بۆنە بە ڕێواچێ هینەدەن بۆنەیەکە کە ساڵانە خەڵات پێشکەشەکەن جاڵێ ئەمان بووکە prize for a fiction is awarded annually for the best fiction novel written by an author from واتە خەڵاتی مانبووکەر بۆ چیرۆکی خەیاڵی ساڵانە ئەبەخشرێت بە باشترین ڕۆمەکانی ینی ئەو کەسانی کە ڕۆینیان نووسیوە ڕۆمانی خەیاڵیان نووسیوە فیکشن ڕۆمانی خەیاڵیان نووسیوە لەلایەن نووسەرەکان لە کام وڵاتانە واتە لەلایەن ئەن ئۆثە فڕۆم لەلایەن نووسەرێک کە خەڵکی کام وڵاتی خوارەوە بێ and a Commonwealth island or Zimbabwe, and a European Union or Zambia or Zimbabwe, the Commonwealth and the USA or Australia, the European Union, Canada or Australia. واتە ئەو خەڵاتی ساڵانی کە ئادرێت بە ئەو کەسانی کە باشترین هینە نووسن نۆڤڵی هینە نووسن ئی خەیاڵی fiction novel لەلایەن کام وڵاتانەوەیە نووسەرەکەی وەڵامی خۆت هەڵبژێرە وەڵامی من Commonwealth Island and Zimbabwe Commonwealth چەند وڵاتێکێتەوە The Man Booker Prize for Fiction is awarded annually واتە خەڵاتی مانبووکەر یاخود خەڵاتی ساڵانە ئەبەخشرێت بە باشترین کەسانی کە نۆڤڵی خەیاڵیان نووسریوە کە نووسەرەکانیان خەڵکی وڵاتەکانی Commonwealth بێ یاخود ئایلەند یاخود زیمبابوێ. It has been awarded since 1968 واتە ئەم خەڵاتە پێشکەش کراوە لە پێشکەشەکرێت لە ساڵی 1964 بەردەوامی پێشکەش کراوە خەڵک. پرسیاری حوتەم Which of the following statement regarding Gaelic language is true? کامێک لەم دەستەواژانەی خوارەوە دەربارەی زمانی گەیلیک ڕاستە.
In Wales, Gaelic is spoken in some part of the coast. In Scotland, Gaelic is spoken everywhere. In Scotland, Gaelic spoken in some part of the Highland and Island. In Wales, Gaelic is the main language. وەڵامی هەڵبژێرە. زمانی گەیلیکیەکە لە زمانەکان. وەڵامی من in Scotland, Gaelic is spoken in some part of the Highlands and Island. In Scotland, Gaelic is spoken in some part of the Highlands and Island. And in Northern Ireland, some people speak Irish Gaelic. تا زمانی ئایریشی گەیلیکی. پرسیاری هەشتم Participation in community life is a fundamental principle of British life. True or false? واتە بەشداریکردن لە ژیانی کۆمەڵایەتی یاخود کمیونیتی ئەو کمیونیتی کە چواردەوت ئەو کۆمەڵگەی چواردەورت بنەمایەکی بنەڕەتی ژیانی بریتانیایە. ئایم دەستەواژە ڕاستە یاخود غەڵەتە؟ وەڵامی خۆت هەڵبژێرە. بۆ من ڕاستە true. بەڵێ the fundamental principle واتە بنەمایەکی بنەڕەتی fundamental خەڵکی بەریتانیا بریتیە لە participation in community life. بۆیە کاتێکە جنسەی بەریتانی دەدەنێ ئەڵەن ئایا هیچ بەڵگەیە کتێب بۆ نەکە لەم ئێستا لەم کاتەیە کە ئیشی خۆبەخشی یاخود بەشداری کمیونیتی کردبێ واتە زۆر گرنگە بەشداری کمیونیتی بکەی بەشداری کۆمەڵگەی خۆت کە بزانیت چی ڕۆدووە ئیشی خێرخوازی بکەی بزانیت چییە گوزەری لەو ناوە زۆر گرنگە. پرسیاری نۆیەم How many British citizens left the country between 1853 and 1913? ئەڵە چەند هاوڵاتی بەریتانی وڵاتەکەیان بەجێهێشت لە نێوان 1853 بۆ 1913 10 million, 13 million, 15 million, 18 million. چەند کەس؟ وەڵامی هەڵبژێرە. وەڵامی من 13 million. Between 1853 and 1913, as many as 13 million British citizens left the country. لە نێوان ساڵەکانی 1853 بۆ 1913 نزیکەی 13 ملیۆن هاوڵاتی بەریتانی ئەم وڵاتیان بەجێهێشت. پرسیاری دەیەم Where was the main Olympic site for the 2012 games? ئەڵێ شوێنی یاخود جێگەی یاری ئۆلمپیکی 2012 لەکوێ بوو؟ لە چ شارێک بوو؟ ئۆلمپیکی 2012 Stratford, Bristol, Liverpool, Watford. لە چ شارێک بوو؟ وەڵامی هەڵبژێرە. وەڵامی من Stratford. The main Olympic site for 2012 game was in Stratford, East London. Stratford لە لندنە. باشە. واتە لە خۆرهەڵاتی لندن. پرسیاری یانزەم Who forms the shadow cabinet? Who forms the shadow cabinet? چێ کابینەی ئۆپۆزیسیۆن پێک دێنێت پێڵن shadow cabinet ئەو کابینەیە کە shadow واتە چاودێری shadow بە مانای وشە بە مانای سێبەر دێت بەڵام shadow cabinet بە مانە کابینەی چاودێری دێ. باشە چێ کابینەی چاودێری پێک دێنێت؟ A senior opposition MPs appointed by the leader of opposition, junior opposition MPs appointed by the leader of the government party, junior opposition MPs appointed by the leader of the opposition local councillor. The senior واتە MPs واتە ئەندام پەرلەمانی باڵادەستی opposition دەستنیشانەکرێن لەلایەن سەرکردەکانی ئۆپۆزیسیۆنەوە ئەندام پەرلەمانە نزمەکانی یاخود ئاست نزمەکانی ئۆپۆزیسیۆن دیاریەکردن لەلایەن سەرکردەکانی حکومەتەوە پارتی حزب حکومەتیەکان ئەندام پەرلەمانە نزمەکانی ئۆپۆزیسیۆن کە دیاریەکردن لەلایەن سەرکردەکانی ئۆپۆزیسیۆنەوە یان local councillor واتە یاخود سەرکردە یاخود ئەنجومەنی هینەکان ناوچەیەکان هین دابینەکات واتە shadow cabinet کابینەی چاودێری دیاریەکات چێ دیاریەکات نەبوو برێنەک دیاریەکە
چێ پێکی دێنێ ئەو کابینە لە کابینەی چاودێری لە کامان پێک دێت لە ئەم ئایا کابینەی چاودێری لە کامانە پێک دێ ئایا لە پەلەمانتارە باڵەکانی ئۆپۆزیسیۆن کە لەلایەن سەرۆکی ئۆپۆزیسیۆنەوە دەنیشان دەکرێت پێک دێت یاخود پەلەمانتارە بچووکان یاخود نزمەکانی ئۆپۆزیسیۆن کە لەلایەن سەرۆک پارتی حکومڕانەکان دەنیشان دەکرێت یاخود پەلەمانتارە نزمەکان یاخود بچووکانی ئۆپۆزیسیۆن کە لەلایەن سەرۆک ئۆپۆزیسیۆنەکان دەنیشان دەکرێت یاخود ئەندامی ئەنجومەنی ناوخۆ یاخود لۆکەڵی دەنیشان دەکرێت وەڵامێک هەڵبژێرە وەڵامی من ئەمەیانێ کابینەی چاودێری لەلایەن senior opposition MPs appointed by the leader of the opposition پێک دێت واتە ئەم گروپە پێک دێت واتە لەلایەن پەلەمانتارە باڵەکانی ئۆپۆزیسیۆن کە لەلایەن سەرۆکی ئۆپۆزیسیۆنەوە دەنیشان دەکرێت واتە کابینەی چاودێری کە چاودێری بەسەر کابینەی حکومەتەوە کات لە ئەمانە پێک دێت باشە بەڵێ وایە The leader of the opposition also appointed senior opposition MPs to be shadow ministers. They form the shadow cabinet and their role is to challenge the government and put forward alternative policies. Wata سەرۆکی opposition هەروەها senior opposition پەلەمانتارە باڵەکانی ئۆپۆزیسیۆن هەڵەبژێرێت بۆ ئەوەی چاودێری بەسەر وەزیرەکانەوە بکەن یاخود ئەندام پەلەمانەکان یاخود ئەو وەزیرانە کە کابینەی حکومەتیان پێگەناوە چاودێریانەکەن بۆ یاڵە shadow ministers to be shadow ministers ئەبنە چاودێروانی وەزیرەکان they form the shadow cabinet واتە کابینەی چاودێری پێک دێنن and their role is to challenge the government پێگەی ئەوان ئاڵنگاریکردنی حکومەتە واتە چالنجکردنی حکومەتە and put forward alternative policies و سیاسەتی بەدیل یاخود سیاسەتی دووەم یاخود ئەگو سیاسەتی کە بۆ حکومەت نابێت پێشنیاری حکومەتی بکەن سیاسەتی بەدیل پێشنیاری حکومەت بکەن دەربارەی هێنە بۆنە هەر شتێک بێت کە پەیوەندی بە حکومەتەوە هەبێت بۆیە لەم وڵاتە کابینەی حکومەت هەیە و هەروە شادە و کابینە هەیە کە چاودێری سیاسەتی حکومەت دەکات یاخود سیاسەتی بەدیل پێشکەش حکومەت دەکات و ئاڵنگاری ینی چالنج ئاڵنگاری حکومەت دەکات لە هەڵس و کەوتیە پرسیاری دوانزەم who directed the movie Brief Encounter in 1945 ئەڵێ چێ دەرهێنەری فلیمی Brief Encounter بوو لە ساڵی 1945 Alfred Hitchcock Hugh Hudson Coral Red David Lean وەڵامێک هەڵبژێرە وەڵامی من David Lean Brief Encounter 1945 was directed by the David Lean فلیمی Brief Encounter 1945 لەلایەن David Leanەوە دەرهێنەری بۆ کراوە پرسیاری سیانزەم who was the leader of the English Republic چێ سەرۆکی کۆماری ئینگلیز بوو چێ سەرۆکی کۆماری ئینگلیز بوو King Richard III Oliver Cromwell Charles II Charles the First واتە پاشا چارلشی سێم بوو یاخود ئۆلیڤەی کۆرنوۆڵ بوو یاخود چارلسی دووەم بوو یاخود چارلسی یەکەم بوو کامیان بوو وەڵامێک هەڵبژێرە وەڵامی من Oliver Cromwell Oliver Cromwell was the leader of the English Republic Oliver Cromwell سەرۆکی کۆماری ئینگلیز بوو According to the 2011 census, what percentage of the population identify themselves as a Hindu? ئەڵە بە پێی سەرژمێریکردنی 2011 لە سەدا چەندی دانیشتوان خۆیان بە هیندوو ئەناسێنن بە هەژمارەکەن خۆیان بە هیندوو هەژمارەکەن یاخود خۆیان بە هیندوو دانن بە پێی هەڵبێنە 0.5 لە سەدا 1 لە سەدا 1.5 لە سەدا 3
وەڵامێک هەڵبژێرە وەڵامی من لە سەدا 1.5 In 2011 census 59% of people identify themselves as a Christian, much smaller portion identify themselves as a Muslim, and Hindu, Sikh, Jewish and Buddhist both less than. واتە لە سەرژمێرکردنی 2012 59 لە سەدی پێشتر باسی ئەمەمان کردووە شیمان کرد لە 59 لە سەدی دانیشتوانی بەریتانیا مەسیحین و ڕێژێکی کەمتر مسلمانن کە 4.8 هیندو 1.8 سیخ 0.8 Jewish or Buddhism both less than 0.5 واتە جوولەکە و بوزی کەمتر لە 0.5 پرسیاری 15 People in the UK have to pay tax on any earning from choose 3 option ئەڵێ خەڵکی ناو شانشینی یەکگرتووی خەڵکی بەریتانیا ئەبێ باج بدەن بۆ هەر داهاتێکی کە دێ لە شوێوە profit in self-employment واتە داهاتێک کە لە ئیش بۆ خۆتۆ بکەی income from property saving and dividends واتە پارە یاخود داهاتێک بێت لە مەخانەوە لە پارەی پاشکەوتەوە یاخود لە پشکەوە پشکی ئیشێک بێ یاخود شتێک بێ valuable gift واتە دیاری بەنرخ taxable benefit واتە داهاتێکی بەنفێتێکی باج لێ بدراوە واتە بەنفێتەکەت هێن زۆر بێت کە بکرێت باجی لێ بدرێت و تۆ سێ بژاردە هەڵبژێرە لە کام بەشە لەم سێ بەشە ئەتوانی ئەبێت تەکس بی وەڵامی خۆت هەڵبژێرە وەڵامی من profit in a self-employment income from property saving and dividends and taxable benefit بەڵێ people in the UK have to pay tax on their income خەڵکانی بەریتانیا بێ باج بدەن لەسەر ئەو داهاتی کە هیانە which includes کە پێکاتۆ لە wages from paid employment واتە موچە لەو ئیشەی کە ئەیکەن بە پارە profits from self-employment ئەو قانجازی کە دەری بەدەستیانەکە لە کاتێک ئیش بۆ خۆیانەکەن taxable benefit هەر سوودێکی تر کە بۆ باجی لەسەر بێت pensions and income from properties واتە خاننشینی یاخود داهاتێک کە لە خانوبەرەوە بێت یاخود سەیڤین یاخود dividend کە داهاتێک بۆت بێت تەکسی لەسەر بێت How many devolved administration are there in the UK واتە لە بەریتانیا چەند ئیدارەی وێرگێڕاو هەیە لە بەریتانیا چەند ئیدارە هەیە کە یەکی شانشینی یەکگرتوو بڕیاری لەوەرگێت یاخود قسەی لەوەرگێت چەند ئیدارە هەیە بۆنمونە لە عێراق دوودانە هەیە هەرێمی کوردستان و عێراق بۆ خۆی 2 3 4 5 وەڵامی خۆت هەڵبژێرە وەڵامی من 3 There are 3 devolved administration in the UK واتە ئەڵێ لە بەریتانیا 3 ئیدارە هەیە کە پێیان و یاخۆش قسەی لێوەرەگیرێت This included پێکاتوە لە Welsh Government حکومەتی Wales the Scottish Parliament پەرلەمانی سکۆتلەندا and Northern Ireland Assembly و ئەنجومەنی ئێرلەندای باکوور باشە حکومەتی شانشینی یەکگرتوو ئەتوانێت قسە لە ئەم سێ ئەنجومەنە وەرگێت لە ئەم سێ دەسەڵاتە Who is responsible for interpreting the law and ensuring that trials are conducted fairly? بەرپرسیارەتی شێیە کە بۆ ئەوەی یاسا بە جوانی وەرگێڕێت و دڵنیای بکاتەوە کە ئەو دادگایی بەڕێوە ئاچێت بە دادپەروەرانە جێبەجێکرێت The government, the police officer, the judiciary, the prime minister and the MPs واتە حکومەت پۆلیس دادگاکان دادگا یاخود سەرۆکوەزیران و ئەندام پەرلەمانەکان چێ بەرپرسیارە لە وەرگێڕانی دادگا و دڵنیای بەجوانی و دڵنیای بکاتەوە کە دادگاکە بە دادپەروەرانە ڕۆبڕێوە وەڵامێک هەڵبژێرە من ئەمە هەڵبژێرم judiciary
واتە دادوەری. Judges who are together called the judiciary ئەڵە دادگاکان کە پێکەوە پێیان وترێت the judiciary واتە دادگایی دادوەری are responsible for interpreting the law and ensuring the trial are conducted fairly. بەرپرسیان لەوەی کە یاسا یاخود دادوەری بە سەروەرانە جێبەجێکن و دڵنیای بکەنەوە کە دادگا بە دادپەروەرانە ئەڕۆبڕێەوە. پرسیاری هەژدەیەم How often do people who are 70 years old or over need to renew their driver license؟ ئەڵێ چەند زوو وەخۆ چەند جار ئەبێ یاخود How often do people چەندێک ئەبێت خەڵک کە تەمەنیان لەسەر 70 ساڵەوەیە پێویستیان بەوا بێت کە مۆڵەتی شۆفێرەکان نوێ بکەنەوە چەند زوو every year هەموو ساڵێک every 2 year 2 ساڵ جارێک every 3 years 3 ساڵ جارێک every 5 years یاخود 5 ساڵ جارێک. وەڵامی هەڵبژێرە وەڵامی من every 3 years. Drivers can use their driver license until they are 70 years old. ئەڵێ شۆفێرەکان دەتوان مۆڵەتی شۆفێرەکان بەکاربێن تاوەکو بنە 70 ساڵ. After that, the license is valid for 3 years at the time. دوای ئەوە دوای 70 ساڵی مۆڵەتی شۆفێرەکەیان پەسەند کراوە بۆ 3 ساڵ جارێک واتە بێ هەموو 3 ساڵ جارێک نوێی کاتەوە. Where was Margaret Hatcher born؟ ئەڵم مارگرێت هاتچە لەکوێ لەدایک بووە. ئەبێ بزانم مارگرێت هاتچە چییە. مارگرێت هاتچە یەکەم ئافرەتی سەرۆکوەزیرانی بەریتانیا بووە. باشە پرسیاری 19 ئەمە لەکوێ لەدایک بووە لە بکەن شێ چەشێ لینکن شێ بێدفرد شێ. وەڵامێک هەڵبژێرە. وەڵامی من لینکن شێیە. Margaret Hatcher was the daughter of a grocer from Grantham in Lincolnshire. ئەڵێ مارگرێت هاتچە کچی گرۆسەر بووە لە تاون لە خونە ناوچەی گرانثهام لە پارێزگای لینکنشیر. Where are the Welsh government and the Senate based؟ حکومەتی وێلش و پەرلەمانی وێلش لەکوێیە کە پێڵەن سەنەت لەکوێیە لە شارێکە in Cardiff, in Swansea, in Conway, in Llandudno. وەڵامێک هەڵبژێرە. بەڕێزان لە وێڵش کاتێککە دوو ئێڵ بەکاردێ ئەوێتە کە وەکو خێە بە پێڵن کلاندودنۆ واتە خێ و کێ تێکەڵاوە. ئێمە و پیتەمان نێ بە کوردی بەڵام ڕاستەکەی بڵێ کلاندودنۆ کلاندودنۆ. بەڵام ئەگە بڵێ لاندودنۆ کێشە نیە بەڵام ئەگە بتێ بە تەواتی بخوێنیتەوە پێیان کلاندودنۆ. ئێستا حکومەتی وێڵس و پەرلەمانەکەی لەکوێ جێگیدا لە شارێک. وەڵامی من in Cardiff. The Welsh government and Senate are based in Cardiff, the capital city of Wales. حکومەتی وێڵس و پەرلەمانی وێڵس لە کاردیف جێگیدا لە پایتەختی وێڵس. پرسیاری 21 Jenson Button is a famous James Button بەناوبانگە بۆ چی بەناوبانگە؟ A British poet شاعرێکی بەریتانیا a football player یاری چییە a tennis player یاری تێنسەکە a Formula 1 driver واتە شۆفێری فۆرمیلە 1 کە پێشبڕکەی هێنە سیارێ یاخود ئۆتۆمبیل. وەڵامێک هەڵبژێرە. Jenson Button is a famous Jenson Button بەناوبانگە لە چییە؟ وەڵامی من a Formula 1 driver. Jenson Button is a famous Formula 1 driver. پرسیاری 22 Who introduced the status of Rhuddlan by which Wales was annexed to the Crown of England in 1284 واتە چێ بوو یاسای ڕودلانی ناساند ئەمە یاسایەک بووە یاسای ڕودلاندی ناساند لە ساڵی 1284 کە
کە بووە هۆی ئەوەی کە وێلز بلکێنن بە پاشاگەری ئینگلتەراوە 1284 ئەو یاسای ڕوتلاند کە ناسەندا لەو کاتەیە بووە هۆی ئەوەی کە وێلز بلکێنرێت بە پاشاگەرێتی ئینگلندەوە و لە ژێر چەتری پاشاگەرێتی ئینگلندا بێ لە ساڵی 1284 King Edward the First of England King Edward the First of England Robert the Bruce King Henry و William the Third of England واتە کام پاشایە بووە هۆی ئەوەی کە یاسای ڕودلاندی پێشنیار کردووە بووە هۆی ئەوەی کە وێلز بلکێت بە پاشاگەرێتی ئینگلندەوە بچێتە ژێر چەتری پاشایەتی ئینگلندەوە و دەستبەرداری پاشای خۆیان من لە ساڵی 1284 ئایا King Edward First of England بوو ئیدوارد شای ئیدوارد یەکەمی ئینگلند بوو یاخود ڕۆبەرت دەبروس یاخود شای هێنەری پێنجەم بوو یاخود ویلیەمی سێم پاشای ئینگلند بوو وەڵامێک هەڵبژێرە وەڵامی من King Edward بوو بەڵێ لە ساڵی 1284 King Edward the First of England introduced the Statute of Ruhdulan which angst واتە لکاندن واتە angst Wales to the crown of England واتە وێلسی لکان بە تاجی ئینگلندەوە بە تاجی پاشایەتی ئینگلندەوە تێگەشتن بەڕێزان پرسیاری 23 When was the Brexit referendum held ئەبێ ئەمانە بەڕاستی ئەمە بزان لە بەرێمە شتێکی کۆن نییە زۆر تازەیە When was the Brexit referendum held 23 شەشی 2015 سیانزەی حوتی 2015 سیانزەی حوتی 2016 23 شەشی 2016 کامیان بوو وەڵامێک هەڵبژێرە وەڵامی من ئەمەیە 23 شەشی 2016 بوو The Brexit referendum was held on 23 June 2000 واتە Brexit referendum بۆ Brexit پێک هات لە 23 شەشی 2016 لە بیرتانە چێ Brexit یعنی Britain exit واتە دەرچوونی بەریتانیا Britain BR واتە Britain exit یعنی دەرچوون واتە دەرچوونی بەریتانیا ڕفراندۆمی دەرچوونی بەریتانیا لە 23 شەشی 2016 بوو پرسیاری 24 In the UK, alcohol cannot be sold to anyone under the age of لە شانشینی یەگرتوو ئەلکۆل ناتوانرێت بفرۆشرێت بە کەسێک تەمەنی لە ژێر 16 بێت 18 بێت 20 بێت 21 بێت کامەیە ئەم پرسیارەمان بۆ هاتۆ پێشتر من 18 هەڵبژێرم بەڵێ It's a criminal offence to sell alcohol to anyone who is under 18 or to buy alcohol for people who are under the age of 18 ئەمە تاوانە هەر کەسێک ئەلکۆهۆل بفرۆشێت بە کەسێک کە تەمەنی لەژێر 18 ساڵە یاخود ئەلکۆهۆل بکڕێت بۆ کەسێک کە تەمەنی لەژێر 18 ساڵە There is one exception people aged 16 or over can drink alcohol with a meal in a hotel or restaurant تەنها یەک لێخۆشبوون هەیە ئەو کەسانی کە تەمەنیان 16 ساڵە ئەتوانن ئەلکۆهۆل بخۆنەوە لەگەڵ خواردن لە هۆتێلەکان و لە ڕێستۆرانتەکان بە مەرجێک لەگەڵ کەسێکا بن کە تەمەنیان سەر و هەژدە بێت ئەمە کۆتایی پرسیاری ئەمە کۆتایی تاقیکردنەوەی سیانزەمە پرسیاری 24 هیوادارم سوتان لێ بینی بێت لە تاقیکردنەوەی چوارداتان بینم